ئەم کاتتان باش. ڕووداوەکانی کوردستان تا دێت گرموگوڕی بە خۆیەوە دەبینێت و زۆر خێرا تێدەپەڕن. پێکهێنانی کابینەی نوێ و بەشداری نەکردنی هەرسێ لایەنەکەی ئۆپۆزیسیۆن لەم کابینەیەدا و هەروەها هەندێک ئاڵوگۆڕی تری سیاسی کە لە کوردستاندا ڕوویان داوە، گرژی پەیوەندییەکانی نێوان هەرێم و بەغدا و چەند گۆڕانکارییەکیش لەناو یەکێک لە حیزبە ئیسلامییە کاراکانی سەر گۆڕەپانی سیاسی کوردستان کە ئەویش کۆمەڵی ئیسلامییە، گەڕانەوەی چەند ڕوخسارێکی دیاری ناو کۆمەڵی ئیسلامی بۆ کوردستان و پاش پاشەکشەی هێزەکانی ئەمریکا لە عێراق لە دیارترینیان دڵشاد گەرمیانی بەرپرسی پێشووی مەکتەبی عەسکەری کۆمەڵی ئیسلامی لە کوردستانی عێراق چی لە بارودۆخی ئەو حیزبە دەگۆڕێت؟ هەڵوێستی کۆمەڵی ئیسلامی لە ئێستادا بەرامبەر بەشداریکردن یان نەکردن لە کابینەی نوێی حکوومەتدا چییە؟ ئایا هەڵوێستێکی یەکلاکەرەوەیە و کۆمەڵی ئیسلامی تەواو خۆی یەکلا کردۆتەوە بۆی کە بەشداری لە حکوومەتدا ناکات؟ ئەم هەڵوێستە لە کوێوە سەرچاوە دەگرێت؟ ئایا کۆمەڵی ئیسلامی لە ناخی خۆیدا بڕوای بە بەشداریکردن لە حکومەتدا نییە یان نایەوێت درز بخاتە نێو ئەو بەرەی ئۆپۆزسیۆن کە لە سێ لایەن پێکهاتووە لە کوردستاندا؟ ئەم تەوەران و چەندین تەوەری تر دەبنە تەوەری ئەڵقەی ئەمڕۆی بەرنامەی چاوپێکەوتن و لەگەڵ مامۆستا عەبدولستار مەجید ئەندامی مەکتەبی سیاسی کۆمەڵی ئیسلامی کوردستان هەوڵ دەدەین وەڵامیان بدەینەوە. مامۆستا بەخێر بێیت بۆ بەرنامەی چاوپێکەوتن. سەلامەت یاخوا سپاست دەکەم کاک ڕێبوار. مامۆستا لە ڕێگەی پێکهێنانی کابینەیەکی نوێی حکومەتداین و ئەو کابینەیەش سپێردراوە بە نێچیرڤان بارزانی. کۆمەڵی ئیسلامی بڕیاری کۆتایی خۆی داوە بۆی کە بەشداری لە کابینەدا ناکا؟ بەڵێ بە بێگومان. بەڵێ. ئێمە هەر لە زووە بەڕاستی ئەم پرسەمان یەکلایی کردەوە کە ئێمە بەشداری کابینەی نوێی حکوومەت هەرێمی کوردستان ناکەین. بەڵێ کاک عەبدولستار ئەم بەشداری نەکردنە قەناعەتێکە کە قەناعەتی کۆمەڵی ئیسلامی خۆیەتی یان ئەمە هەڵوێستێکی هاوبەشەکەی وەکو ئۆپۆزیسیۆن بڕیارتان داوە کە کەستان بەشداری نەکەن؟ ئێمە وەکو ئۆپۆزیسیۆن هەرسێ لامان ڕێک کەوتین لەسەر ئەوە کە بەشداری ئەم کابینەی حکوومەت هەرێمی کوردستان ناکەین و بەشداری کابینەکەی پێشووتریشمان هەر نەکرد بۆچی ئەم حکومەتەمان بەڕاستی لە بەردەم کۆمەڵێک کێشە و قەیراندایە ئێمە وەکو کۆمەڵی ئیسلامی دواتریش وەک ئۆپۆزیسیۆن بڕوامان وابوو کە ئەم حکوومەتی هەرێمی کوردستان دام و دەستگاکانی پێویستیان بە چاکسازی و و گۆڕانکاری هەیە بۆ ئەمە بەسەر ئێمە وەک ئۆپۆزیسیۆن بە جددی و دڵسۆزانە کۆمەڵێک پرۆژەمان پێشکەش کرد لە هەموو بارە جیاجیاکاندا و کە لە شەش پاکێجدا پوخت بۆتەوە پێمان وابووە حکومەتێک کە بیەوێ حکومەتی هەموو خەڵک بێ و بە یەک چاو تەماشای هەموو خەڵک بکە و حکومەتێکی بە مانای تەواو خزمەت گوزار بێ و کێشە و گرفتەکانی ئەم کۆمەلگای پێ چارەسەر بێ پێمان وابووە دەبێ بەم شێوەیە بێ کە ئێمە کۆمەڵێک پرۆژەمان پێشکەش کرد ئەمە لە کاتی خۆشیدا نەمانگوت تەنها ئەم پرۆژانەی ئێمە دەبێ پەسند بکرێن بۆ چاکسازی بۆ گۆڕانکاری لە حکوومەت هەرێمی کوردستان بەڵکو هاتینە سەر ئەوە کە لەگەڵ لایانی دەسەڵات ئامادەیمان هەبوو کە تاوتوی ئەم پرۆژانە بکەین و بڕوامە بۆی هەبوو کە ئەمانە پرۆژەن زۆر ئاساییە کە لی کەم بکرێ و لی زیاد بکرێ بەڵام لە عمومدا بڕوامان وابوو کە ئەم واقیعەمان بەم شێوەیە بەڕێوە ناچێ و پێشمان وابوو بەڕاستی ناڕەزایی خەڵک ڕۆژ بۆ ڕۆژێ لە زیادبووندا بووە و ئێستاش بەڕاستی پێمان وایە خەڵک هەر ناڕازی و کێشە و گرفت زۆرە بۆیە ئەوە قەنەعەت لای ئێمە وەک کۆمەڵی ئیسلامی و پاشانیش وەکو ئۆپۆزیسیۆن ئێمە دیدی خۆمان هەیە بەڕاستی بۆ هەڵسوکەوت و تەعامل لەگەڵ حکوومەتی هەرێمی کوردستان لەگەڵ کێشە و پێشهاتەکانی هەرێمی کوردستان بەڵام لەسەر ئەوە یەکدەنجین کە ئەم کابینەیە و کابینەی پێشووتر پێویست دەکا ئەگەر پرۆژەی چاکسازیشی قبول نەکرد بێ. ئەگەر بڕای بۆ گۆڕانکاری نەبێت کە ئۆپۆزیسیۆن بڕای پێیەتی هێندێک کاری گرنگ و گەورە هەیە پێویستە بیان کا دەتوانێت حکوومەت هەرێمی کوردستان ئەم کابینە چەند بەڕاستیم پێم ئەمە کابینی حوتەم نەبێ چونکە لە نێوان دوو هەڵبژاردندا کابینەیەک دروست دەبێ حکومت هەڵوەشاوەتەوە حکومەتێکی نوێ دروست دەکەن بە پێی ڕێککەوتنامەی نێوان پارتی وچێتی و مۆزوعێکە لەوەش کە بڵێن وە کابینی حوتم پێم وایە هەر کابینەی پێشووترە گۆڕانکاری کراوە دەکرێت هندێک کاری گەورە و گرنگ بکە کە ئەم حکومەتە وەک مێژێک بۆ خۆی تۆماری بکە بەڵێ لەوانە گرنگترین ئەو کارە گەورانی کە بە بڕای ئێوە پێویستم حکومەتە بیکا چییە؟ بە بڕوای من یا بە بڕوای کۆمەڵی ئیسلامی ئەو ڕۆژە مەشتێکمان عەرزی هەردوو بەڕێزان کاک نێچیروان بارزانی و کاک عیماد ئەحمەد کرد سوود ببین لە پرۆژەکانی کە ئۆپۆزیسیۆن پێشکەشی کردوون یعنی ئەگەر هەمووشیان قبول نەبێ بۆ خۆیان وا باشە بۆ کاروباری خۆیان بۆ سەرپەرشتیکردنی ئەم کۆمەلگایە بۆ سەرکەوتنی خۆیان وا باشە بەڵام بەڕای من وەکو کەسێک لە لەم قەزیانە دەکە ئەندازەیەک ئاگاداری بارودۆخی هەرێمی کوردستانم پێم وایە ئەم کابینە سێ شت بکە یەکەمیان هەوڵ بدا زمینە سازیەکی باش بکە بۆ هەڵبژاردنێکی خاوێن هەڵبژاردنێکی شەفاف و هەڵبژاردنێکی ئازاد ئەمەش بە دروستکردنی کۆمیسیۆنێکی هەڵبژاردنی کوردستان کە ئێمە پێشتریش داوامان کرد لە پرۆژەکانماندا ئەم کۆمیسیۆنە لایەنەکان لەسەر پێکهاتەکەی ڕێککەون و ئەو ئەنزیمەی کە پێ بەڕێوە دەچێت بەڕاستی بین هەموار بکرێ لەسەر ڕێککەوین و شێوازی هەڵبژاردنەکە ئەو کەسانی کە دیاری دەکرێن لە شوێنەکان بۆ سەرپەرشتیکردنی هەڵبژاردن چ لە بنکەکانی دەنگدان و کۆمەڵێک بەڕاستی مەسایل هەیە پەیوەندی بەو قەزیەوە بەڵام دەرفەت نییە باسی بکەم ئەم کۆمیسیۆنە هەموو لا لەسەر ڕێکەوین و زمینە سازی بۆ ئەم هەڵبژاردنەی کە بەڕاستی داهاتوودا دێتە پێشەوەمان واتە دەکرێ ئەم حکوومەتە وا تەماشای خۆی بکە ئێمە وا تەماشای بکەین کە حکوومەتێکی ئینتقالی بێ ئەمە یەک دوو ئەم پێم وایە هەوڵدا لە ماوەی تەمەنی خۆیدا با ئەم مێژەش بۆ خۆی تۆمار بکە کێشەی دەستێوەردانی حزب لە کاروباری حکومت واتە جیاکردنەوەی حزب لە حکومت بمانە ئەوە نا کە حزب حکومت تشکیل نەکا ئەندامانی حزب لە حکومت بەشدار نەبن و لە پۆستەکان سوودیان لێ نەبینرێن نامە بەس ئەوە نییە بەس بەڕاستی حکومت حکومت بێ و حزب حزب بێ یەک لە کێشە گرنگ گەورەکانی هەرێمی کوردستان کە زۆر زیاد بەڕاستی وەزەکانی پێ ئالۆز بووە ئەمە بووە ئێستا کێشەی ناتەندروستی ئۆپۆزیسیۆن و دەسەڵات چییە ئەوەیە کە ئێمە معارەزەی حکومەتین و معارەزەی پارتی یەکێتی نین بەڵام پارتی یەکێتی وا دەزانن ئەمە معارەزەی ئەوانین کاکە تو چ علاقت بە حکومەتەوە حکومەت تەشکیل کردووە سەرۆکی حکومەتی داناوە کابینی تەشکیل کردووە ئێمە معارزەی حکومەتم بۆ ئەگەر ئەمن حوت و هەشتێکم لەگەڵ حکومەت بێتە پێش و ئەتوو گورج تەدەخل دەکەی و ئەتوش دێ سەرخەت یا ئەگەر بەعکسەوە گەرم کێشێکم لەگەڵ حزبێکە بێ حزبی دەسەڵاتدارمە بەسم پارتی وێچێتی حکومەت کاکت بۆ دیفاع لێ دەکەی حکومەت حکومەتی هەموو لایەک بە ئەمە بەڕاستی کێشەی دروست کردو خەڵک زۆر بە زەقی هەست بۆ قەزی دەکا و زۆر دیارە لە ڕووداوەکانی ڕابردووشدا ئەمە زەقتریش بووە تەبان بەڵێ سێیەم پێم وایە بە دامەزراوەکردنی هەموو هێزەکان بێ پاژەوەی کە دەستی حزب وەک دەستێوەدان لە کاروباری حکوومەت دەبڕی ئینجا بێ ئێمە ئاسایشمان هەیە دوو ئاسایشمان هەیە لە لایەزال بەڕاستی ئاسایشێک لە سلێمانی کە سەربێشێت نیشتمانی کوردستانە ئاسایشێکمان هەیە لە دهۆک و لە هەولێر سەر بە پارتی دیموکراتی کوردستانە تاقە نەفەرێکیش نابینەوە ئینتیمای حزبی بۆ ئەوی کە بێ کە بڵێن کە لەو شارانە دەسەڵاتدار نییە ئێمە هێزی پێشمەرگەمان هەیە دوو هێزی پێشمەرگەمان هەیە ئێمە دووسێ دەستگای معلوماتیمان هەیە پاراستن و زانیاری بە مانای کلمە بەڕاستی بە دامەزراوەکردنی ئەمانە کە ئەمانە سەر بە حزب نەبن ئەمانە با سەر بە حکومت بن بە بە ئەرکی خۆیان هەڵبستن و حکومەت سەرپەرشتیان بکە حکومەت خۆ ئێمە نیە ئەمڕۆ با کاک نێچیروان سەرپەرشتیان بکە با ڕێنمایی و و فەرمان لە سەرۆکی حکومەت یا لە جێگری یا لە وەزارەتی معنی وەربگرن ئێمە خۆ کێشەمان لەگەڵ ئەم ئەم سیستەمە نیە کە دەبێ وڵاتی پێ بەڕێوە بچێ ئەسڵەن کێشەمان لەگەڵ ئەمەیە کە ئێستا بەم شێوەی نییە خۆ بۆ خۆیان قازانجە بۆیە هەوڵ بدەن ئەمە خاڵێکی گرنگە بەڕاستی ئەمەش لە کۆڵ ئەو خەڵکی بکەنەوە کە حکومت حکومتداری خۆی بکە حزبیش مافی خۆیەتی هەر لە دیاریکردنی کاتی بانگەشە بۆ هەڵبژاردن حزب بە هەموو ئەندامانیەوە دێتە گۆڕەپانی هەڵبژاردن بە هەموو هێزیەوە و بە پێشنیارە بەهێزەکانیەوە بە هەتا ئەو کاتێکە حکومە تشکیل دەکە حکومە تشکیلی کرد واز بێنێ لە زۆر وڵاتانی دەرەوە حزب ئەگەر ئەندامی بوون بە سەرۆکی حکومەت یا بوو بە حتا ینی بەڕێوبەری گشتی یاسایان وایە کە دەبێت لەم حزبە ئیسیقالە بکە مادەم ئەم پۆستە گرنگانی وەرگرت ئێمە نشمان گوتە با ئیسیقالە بکە بەڵام با کاکە علاقەی بە حزبەوە نەبێ با یعنی نەیە کاروباری حزب لە حکومەتدا جێبەجێ بکە یا کاروباری حکومەت حزب جێبەجێ بکە و ڕێنمایی بۆ دابنێ یا لە پەرلەمانش بە هەمان شێوە کە بڕیار لە مەکتەبی سیاسی حزب دەربچێ بۆ پەسەندکردنی پرۆژەیەک یا پەسەند نەکردنی. بەڵێ تا چەند پێت وایە ئەم کابینەی حکومەت سوود لەو شەش پاکێجەی ئۆپۆزیسیۆنە بینێ؟ وەڵاهی وەک بە ئێمەیان ڕاگەیاند وتیان ئێمە سوودیان لێ دەبینین و دەشیکەین بە بنەما بۆ چاکسازی بەڵام دیارە بەرنامەی خۆشیان هەیە پرۆژەی خۆیان هەیە و ئایا چەند لەگەڵ بەرنامە پرۆژەکانی ئەوان تێک دەکاتەوە چەندەی وەردەگرن هەڵبەت خۆیان ئازادن چکە ئێمە لەگەڵیان لەسەر رێک نەکەوتوین بەڵام بۆ خۆیان قازانجە. بەڵێ ئەگەر ئەم کابینەیە ئەو شەش پاکێجەی ئۆپۆزیسیۆن بکاتە بنەما بکاتە بنەمای کارکردنی باشتر نەبوو بەشداری لە حکومەتا بکەن؟ ئێمە کاک ڕێبوار لە کۆبوونەوەکان بە بنبەست گەیشتین دوای چوار کۆبوونەوە کە ئێمە هێندێک داواکاری کە زۆر قورس نەبوون دەکرا بەڕاستی حکوومەتی هەرێمی کوردستان سەرۆکی هەرێم جێبەجێ بکە و بڕیاریش پێدەرچوون بەڵام هەر بە تەواوی جێبەجێ نەبوون ئێمە شیکردنەوە تحلیلمان وابوو و قەنەعەتشمان وابوو کە ئێمە نەتوانین بەڕاستی چوار داواکاری کە پێشکەشمان کردووە بە چاشی جێبەجێ بکرێ بە تەواوی جێبەجێ بکرێ قەنەعەتمان نەبوو لەسەر ئەم هەموو پرۆژە و لەسەر چاکسازی کردەیی ئەمانە پرۆژە بەڕاستی دەکرا پرۆژەکان لەسەریان ڕێک بکەوین بەڵام بە شێوەیەکی کردەیی عملی بەڕاستی بیڕوڕامان لاواز بوو کە بتوانین لەگە دەسەڵات بگەینەوە کە ئەم کارە گەورانە بکەین چونکە بەڕاستی کاری گەورەم ئەوەی کە ئێستا من هێندێک شتم باس کرد و هێندێک یاسا کە دەرچوو پێشتر کەمە داوامان کرد بەڕاستی کە ڕەهەندی نیشتمانیان هەبووە کە پەیوەندی بە هەموو خەڵکی هەرێمی کوردستانەوە هەبووە پێویستی بە سازانی گشتی هەبوو لەنێوان لایەنە سیاسەکان و هەڵبەت لە پەرلەمان دەنگی لەسەر بدرێ ڕێک نەدەکەوتین ئەمە قۆناغی یعنی دوو قۆناغمان لە پێش بووە پێش باسی بەشداریکردن و بەشداری نەکردن لە کابینەی حکوومەت هەرێمی کوردستان قۆناغی یەکەم جێبەجێبووین داواکاریەکانە کە داواکاریە گرنگەکەیان بە سەراحەت بڵێم ئەوەیە کە ئەوانەی کە تەقیان لە خەڵک کردووە و تۆمەتبارن سکاڵای یاسایان لەسەر تۆمەر کراوە لانی خانەوادەی کوژراوەکان بریندارەکان ئەمانە ڕادستی دادگا بکرێن کە مافێکی بەڕاستی قەزێکی یاساییە مافێکی ئەو خەڵکەشە ینی بە تایبەتی کەەوە کە سکاڵی سە تۆمار کراوە هەر کەسێکە هەر ئەوە بێ ئەمە کە بەڕاستی جێبەجێ نەبوو مە قۆناغێکم لەوێ ڕاوەستاین این لەوێ بە بنبەست گەیشتین قۆناغی دوم داهات کە من لەسەر پرۆژەکان ڕێکەوین کەم پێم وایە دەتوانێت ڕێکەوین کۆم لەسەر هەمووشان نەبێت لەسەر هەندێکیان ڕێکەوین بەڵام ئینجا بەشداریکردن لە حکومت ئەمە ئەو کات ئەو پرسە داهاتە پێشەوە ئایا ئێمە بەشداری دەکەین بەشداری ناکەین بەشداری بەشداری دەکەین چۆن بەشداری دەکەین ئەوان بە چ زۆر بەشداریک رازین کە دیارە ئێستا من ناسمە ناو وردەکاریەکان چونکە ئەمە کۆتایی پێهات کە ئۆپۆزیسیۆن بەشداری نەکرد لە کابینەی وەک خۆیان باس دەکەن شەشەمی هەرێمی کوردستان. بەڵێ کاک عەبدولستار لەو کۆبوونەوەی کە سەرۆکی هەرێمی کوردستان بۆ لایەنە سیاسیەکانی ساز کرد هەردوو لایەنە ئیسلامیەکە بەشداریان کرد بەڵام لە بەرامبەر بزوتنەوەی گۆڕان بەشداری نەکرد ئەم هەڵوێستە لە کوێوە سەرچاوەی گرت؟ کاک ڕێبوار ئێمە هەر سێ لایەنی ئۆپۆزیسیۆن دیارە هەریەکەمان لایەنێکی سەربەخۆین و بیرۆڕا و بۆچوونی تایبەتی خۆشمان هەیە لەمەڕ هێندێ پێشهات و ڕوودا و مەسەلە کە دێتە پێش و لە هەرێمی کوردستان ئێمە تەنها لەسەر ئەوە ڕێککەوتوین کە ئێمە پێ کۆبوونەوەی پێنج قۆڵی ئەنجام نادەین هەتا داواکاریەکانمان و ئەوەی کە بڕیاری سەرۆکی هەرێم پێ دەرچووە بە تەواوی جێبەجێ نەکرێ. ئێمە تەنها سەبارەت بە کۆبوونەوەکان لەگە دەسەڵات تەنها لەسەر ئەمە ڕێکەوتوین. واتە کۆبوونەوەی دوو قۆڵی ئاساییە و پەیوەندی بە پەیوەندی حزبەکانەوە هەیە و کۆبوونەوەی سێ قۆڵی هەر بە هەمان شێوە کۆبوونەوەی چوار قۆڵی بە هەمان شێوە بەڕاستی کۆبوونەوەی مەسەن شەش قۆڵی حەوت قۆڵی ئێمە ینی تەنها کۆبوونەوەیەک بە ناوی کۆبوونەوەی پێنج قۆڵی کە درێژە پێدەری کۆبوونەوەکانی ڕابردووی ئۆپۆزیسیۆن دەسەڵات بێ ئێمە ئەومان هەڵپەساردووە هەتا جێبەجێبوونی بڕیارەکان بۆیە زۆر ئاساییە هەروەک چۆن گۆڕان مافی ئەوەی هەیە کە بەشداری نەکا بە هەر هۆیەک کە بۆ خۆی بە باشی دەزانێ ئێمەش بۆمان هەیە بەشداری بکەین بە هەر هۆیەک کە بە باشی دەزانین بە پێچەوانەشەوە ئەمە بۆ هەموو لایەک واریدە و هەموو لایەکش بەڕاستی ئازادین هی وەکو عرضم کردی هیچ ڕێککەوتنێکمان نییە و هیچ پرۆتۆکۆلێک نیە لەم ڕۆوە کە هیچ لایەکمان ملزەم کە بە شتێک لەم بابەتانە. بەڵێ بۆیە تەماشای گۆڕان ببورە بزوتنەوەی گۆڕان باسی لەوە کرد کە ئەژنێدای ئەم کۆبوونەوەیە دیار نییە بۆیە ئەوان بەشداری ناکەن ئەژندایەکی نادیارە ئایا هیچ بەرچاوڕوونیەک لە بەردەمی ئێوە هەبوو وا بڕیاری بەشداریتان نا؟ بۆ خۆی تا ڕادەیەک بەرنامە و ئەجندای کۆبوونەوەکە دیار بوو کە بەشێک پەیوەندی بەو کێشە و قەیرانەیە کە ئێستا لە نێوان هەرێمی کوردستان و حکوومەتی ناوەند دروست بووە بەشێکیش پەیوەندی بەو گەشتەی سەرۆکی هەرێمەوە بووە بۆ وڵاتی ئەمریکا بەڵام پێم وایە قەزیەکە زیاتر لەوە زیاتر لەوە ئەویش ئەوەیە بە تایبەتی قەزی قەیرانی کێشەی هەرێم لەگەڵ بەغدا ئەمن پێم وایە ئەم کێشەیە بەر لەوەی کە ئاوا گەورە بێ دەبوو بە شێوەیەکی فراوان لە هەرێمی کوردستان قسەی لەسەر کرابە پێش وەی کێشەکە بەم شێوەی بەم ئاستە بگا من باس وی ناکەم کە هەرێمی کوردستان چەندە حەقە لەم قەزەیدا و حکوومەتی ناوەند چەندە ناحەقە پێم وایە ناحەقی بەرامبەر بە هەرێمی کوردستان زۆر کراوە و هەرێمی کوردستان مافی خۆیەتی لە مافەکانی خۆی پێچێتەوە هەرچەند لە قەیرانی نێوان حکوومەتی هەرێمی کوردستان یا هەرێمی کوردستان لەگەڵ حکوومەتی ناوەند قەزەی دکتۆر تارق هاشمی زەق بۆتەوە کەم پێم وایە ئێمە قەزەی گەورەترمان هەیە کە کێشەمان لەگەڵ حکوومەتی ناوەند ئەویش ئەو 19 خاڵەیە کە کاتی خۆی ئیتیفاقی لەسەر کراوە کە پێویستە هەرێمی کوردستان پێداگری لەسەر ئەم خاڵانە بکە و قەیرانیش دروست بکەین ئالۆزی دروست بکەین بەڕاستی لەسەر ئەمانە بێ ئەوەی دیکەش ئەوەی دکتۆر تارە قاشم بڵێ ئەویش ئێمە پێمان وایە کە ئەم قەزیەیە پێش ئەوەی کە قەزیەکی یاسایی بێ قەزیەکی سیاسیە واتە ئەو بارودۆخێکی عراق پێدا تێدەپەڕێ و ئەو ستەمەی کە لە بە تایبەتی چینی سنە مەزهب کراوە بە گشتی لە لەم حکوومەتی عراقیدا زۆر زەقە و هەستی پێ دەکرێت هەموو لامان بەڕاستی پێی دەزانین بۆ کوشتێکی ئەخلاقی پێم وایە لە هەرێمی کوردستان کارێکی باش کراوە بەرامبەر بەو پیاوە وەکو قەزێکی سیاسی بە هەمان شێوە کێشەیەکی سیاسیەمە لە عراق ئەمەش تا ئێستا هەرێمی کوردستانی بەشێکە لە عێراق خۆ دەبێ ئەمەش قسێکمان هەیە بۆ مۆزوعانە مافی خۆشمانە قسەمان هەبێ بار حاڵم پێم وابوو ئەوە بەشێک بوو لە قەزیەکە کە دەبوو زووتر ئەم پرسە تەبان پرس و ڕاوێژ لەسەر کرابایە بۆی کە دەسەڵات لە هەرێمی کوردستان یا لایەنە سیاسیەکان یا سەرکردایەتی سیاسی کورد لەسەر شتێک لە بەرامبەر حکوومەتی عراقی ڕێککەوت بای. بەڵێ کاک عەبدولستار بە قەناعەتی تۆ و بە قەناعەتی کۆمەڵی ئیسلامی تا چەند ڕەوایە کە کورد خۆی بکا بە بەشێک لەو سڕاعەی کە ئێستا لە نێوان شیعە و سوننا هەیە لە عێراقا چ زەرورەتێک هەیە بۆی کە کورد ببێ بە بەشێک لەمە و بڕواتە شەڕێکەوە کە شەڕی ئەو نییە لە کاتێکا هەمومان باشمان لە یادە کە سونە لە عێراق بەڕاستی زۆر دژی کورد و مافەکانی کوردە وەستانەوە ئەوان یەکەم کەس بوون کە باسیان لە مەسەلەی فیدراڵیەت کرد. بۆ خۆی ئەمە سێ بەشە بەشێک بەڕاستی کوردیش کێشە هەیە لەگەڵ عێراق یعنی کورد بۆ خۆی کێشەی هەیە یعنی ئەم کێشەیەش نەبێ ئێمە هەر کێشەمان هەبووە یعنی کۆمەڵێک بەڕاستی گرفتی گەورەمان هەیە لەگەڵ حکوومەتی عراقی بە هەڵپەسێدراوی ماونەتەوە چارەسەر نەبوون و هیچ هەنگاوێکی جددیش لە حکوومەتی عراقی نبین کە بێ چارەسەریان بکە بەشەکەی کە ئێمە کێشەمان هەیە فعلەن لەگەڵ سنەی عێراق کێشەمان لەسەر زەوی هەیە لەسەر خاک و دیارە ئێمە مەسلەی کەرکک مەسلەی ناوچە دابڕێنراوەکانی کوردستان ئەمانە کێشەیەکن ئەگەر بمانەوێت چارەسەری کەین زیاتر ڕاستەوخۆ لەگەڵ سنەی عێراق تێک دەگیرین ئەمەش دیارە پێویست بۆ کە کوردیانی ئاساییە کە ئەگەر لەم ڕۆوە بتوانێت پەیوەندیەک دروست بکە متمانەیە دروست بکە کە کورد بەڕاستی داوای مافی خۆی دەکا و چاوی لە مافی کەس نیە و چاوی لە خاک و ئاوی کەسیش نییە سێم فعلەن ینی ئەمن تەیدی ئەو قسە جناب دەکەم بێزگە لەم ڕەهندانە بەڵێ ئەگەر کورد لە هیچ و خۆڕایی کێشەیەک کە پەیوەندی بەوە نەبێ زۆر گەورەی بکە پێم وایە فعلەن ینی کورد بڕوا ناکەم قازانج بکە بەڵام وەکو باسم کرد هەندێک کێشەی هەندێک قەزیی ئەخلاقیش هەیە و کە هەرێمی کوردستان وەکو پابندێک پێوە پابند بوو و نەیتوانیوە لە هەندێک عادەت و تەقالید و و ئەخلاقیاتی بەرز و گەورەی خۆی لابدا. بەڵێ کاک عەبدولستار پێم خۆشە دوای بگەڕێنەوە سەر مەسەلەی کۆبوونەوەکەی سەرۆکی هەرێم لەگەڵ لایەنە سیاسیەکان ئەمەوێ بەس لە پەیوەندی نێوان ئێوە و بزوتنەوەی گۆڕان بکەم چ بنەمایەک هەیە کە ئێوە دوو لایەنی ئیسلامی لەگە بزوتنەوەی گۆڕانە بێکەوە بەستێتەوە؟ یەکەم ئۆپۆزیسیۆن بوون ئێمە هەردووکمان ئۆپۆزیسیۆنی دووەم ئێمە بەهۆی ئەو کۆبوونەوانەی کە لە نێوانماندا بووە لەسەر کۆمەڵێک پرۆژە بۆ هەرێمی کوردستان و بۆ چاکسازی لە هەرێمی کوردستان ڕێککەوتوین و سێمیش بزوتنەوەی گۆڕان لایەنێکی بەهێزی هەرێمی کوردستان و پێگەی جەماوەری خۆی هەیە و پێویست دەکات کە ئێمە پەیوەندیش تەندروستمان هەبێ و پەیوەندیی بەهێزمان هەبێ لە هەمان کاتدا ئێمە دوایی دەرفەت بێ باسی کەم ینی کە پەیوەندیە سیاسەکەمە دەمانێت لەگەڵ لەگەڵ حتا پارتی و ئاسایی طبیعی بێ بەڵێ بەڵێ زۆر باشە کاک عەبدولستار لە ماوەی ڕابردووە کاک دڵشاد گەرمیانی ئەندامی مەکتەبی سیاسی کۆمەڵی ئیسلامی لە ئێرانەوە گەڕایەوە هەرێمی کوردستان گەڕانەوەکەی بێگومان شتێکی ئاساییە هاوڵاتیکی ئەم وڵاتەیە و ساڵانێک ئاوارە بوو گەڕاوەتەوە ئایا کۆمەڵی ئیسلامی لە نیەتیا هەیە کە لە ڕێگەی کاک دڵشاد گەرمیانیەوە جارێکی تر مەکتەبی سەربازی خۆی دامەزرێنێتەوە بەڵام حەزەکەم دوای ئەم پشووە کورتە وەڵامم بێتەوە. بەڕێزان دوای پشوویەکی کورت دەگەڕێنەوە لاتان.